ئەڵێم ئەگەر من و ئامۆزاکەشم شو بکەین زەواج بکەین وەکو تۆ و دایکممان لێ بەدبەختە بین تۆ بۆچی ئەتەوێ من بە زۆر هاوسەرگیری لەگەڵ ئامۆزاکەما بکەم؟ کچێ تۆ ئەم قسە قۆڕانە چی ئەیکەی بەدبەختی چی و شتی چی تۆ باسی چیەکەی وەڵڵای کاک دکتۆر من ئەزانم ئەم ئامۆزای لای خۆم هەزار جار کاکەشم پێی وتوم کە ئەم کچەی منی خۆشەوێ نازانم بۆ ئەم ئەوی خۆش ناوێ باشە ئەو کەسی خۆتە باشە یانی بۆ بدەم بە بێگانەیەک باشە بۆچی بۆ ئەو نەبی بابە با بۆ کەسێکی خۆمان بی باشترە. باوە گیان خۆ من ناڵێم ڕقم لە ئامۆزاکەمە خۆشمەوێت بەڵام وەک هاوسەر ئەوم بۆ قبوڵ ناکرێت من وەک برا سێری ئەوم کردو من ناتوانم وەک هاوسەر ئامۆزاکەم قبوڵ بکەم. باشە کاک دکتۆر توخوا ئەوە ڕەوای حەقە ئەوەتا بە دەمی خۆی ئەڵێ خۆشم ئەوێ بەڵام ناتوانم هاوسەرگیری لەگەڵا بکەم ئاخر تخوا ئەمە ئەمە قسەی قۆڕ نیە ئەمە قسەی هەلەق و بەلەق نیە تۆ ئەیکەی باشە بۆچی ئەو تۆی خۆشەوێ بۆ ئەو تۆی خۆش ناوی. باش تخوا پرسیارێ لە تۆ بکەم تۆ سەی تەلەڤیزۆنەکەی وەنیە؟ وەڵا کەم کەمە سەیرەکەم. ئا گۆرانی بێژی زۆر ئافرەت هەیە مومەسیلی زۆر ئافرەت هەیە من دڵنیام خۆشت دەوێت دەنگەکەی بە دڵم بەس ئەیهێنی وەکو هاوسەر برا برا ئەمە بێ تۆ دوو جیاوازی بکەی لە بینی دوو شتە ئێمە زۆر کەسمان خۆشەوێ کەس و کاری خۆمان خۆشەوێ بەڵام خۆشەویستی هاوسەرگیری جیایە لە خۆشەویستیەکی تر براکەم ئەو ئەڵێ من ئامۆزامە ڕقم لێی نییە خۆشمەوێ بەس وەکو ئامۆزا خوشک و برایەکتیان خۆش نایە بە قوربان ئامۆزا و پورزایەکتیان خۆش ناوێ ئێ بەڵام بەڵێ وەکو هاوسەر پێم قبوڵ ناکرێ بۆ شتێکی نفسیە خۆ شتێک نییە بە دەست من و تۆ بێ. کاکە دکتۆر من خۆم ئەزانم لە مۆخەکەی شارەزام ئەمە من ئەز گۆ بگرە کچە با پێو بڵێم ئەو کاک دکتۆر دانیشتوە گۆ بگرە ئەگەر بەتەمای ئەوە بی شوو بکەیت بە کوڕەکەی عەزە شەل ئەوە خەیاڵی خاو و لە مێشکی خۆتی دەرکە تێگەشتی هەتا ئامۆزاکە وەستا بێ من نادەم بە بێگانە تەواو بڕایەوە. باوە گیان هەموو شتێ بە زۆر بێ شوکردن و ژن هێنان بە زۆر نییە بۆ ئەتەوێ ژیانم بکەی بە دۆزەخ من وەک هاوسەر ئامۆزاکەمم بۆ قبوڵ ناکرێ دوایی خزمایەتێکەشمان تێکەچێ بەو هۆیەوە. کورە بۆ خاتری خوا ئەمە ئەمەم قسە قۆڕانە چیە تۆ ئەیکەی بابە من گفتم بەم ماڵەیاوە گفتم بە کاکە ماوە دوای ئەوە من هەر لەمناڵیوە تۆ ماوە بەشوو بەم ئامۆزایە و بابە خۆم بە پیاو ئەزانم تۆ باسی چیەکەی بابە خزمایەتیەکەمان ئێمە بەوە نامێنێ لەگەڵ ئامۆزایە کە تۆ شووی پێ نەکەی تەواو من گفتم مایە و برایەوە. باوکە گیان تۆ پیاوێکی ئیمانداری چۆن کچ لەسەر بێشکە مارە ئەبڕی ئەی ئەگەر ئەم مەلایە پرسیاری لە من کرد بڵێ ڕازیت من چی جواب بەمەوانێ. ئێ دەمهەیە دەمهەیە خۆ چیە دەمێ چی لێکەم ئەها بۆچی ڕازی نابێ بڵێ ڕازیم و تەواو دوای ئەوە باشە یەک شتێ پێ بڵێم باشە ئەم ئامۆزایەی تۆ لە خوا بەزیابێ سەیارەی هەیە خانووی هەیە ئیشی باشی هەیە شەهادەی هەیە هەموو شتێکی هەیە لە ڕفایەتی ئاژی بۆ خۆ ئیتر کێ ئەوەیە بێ وەڵا ئەم ناز و نیعمەتە کەس ناییا بە بەس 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 تو ئەمە هەیە. خوا کاک ڕەحیم یەک دەقە تۆ ئەڵێی مامۆستاکە پێی وتی دەمێ هەیە بڵێ ڕازیم یانی ئەتەوێ درۆ بکات؟ یان یەتەوێ شتێک بڵێ کە خۆی ئیمانی پێی نییە ئینجا خوای گەورە ئەوەی قبوڵە کە ئەڵێ ڕای کچەکە وەرگن و یا کوڕەکە ڕازی بێ ئەبێ لە ناخەوە ڕازی بێ نەک درۆ بکات تۆ فێری درۆیەکەی چ باوکێکی بە قوربان عاجز مەبە یان تۆ تۆێ درۆ بکات ئەو مامۆستای ئاینیە لەسەر قسەی ئەم مارەیەکە کە ڕازیە ئێگەرم ڕازی نەبێ چی درۆ بکات ئێخەر باتڵە بێت چۆن من تێناگەم ینی تۆ تۆ کچەکە و فێرکەی بڵێ بەس بۆ ئەوی شوو بە ئامۆزاکەی بکە بەس پرسیارێک لە تۆ بکەم ینی شەهادە و پارە ئەگەر خۆشەویستی لەگەڵا نەبێ ئەگەر لێک تێگەیشتنی لەگەڵا نەبێ ئەگەر ڕازیبوونی تەڵەفەکەی تری لەگەڵا نەبێ من لەگەڵتام ینی جاری وایە زۆر کەسێ خۆشەویستی نەبوو دوای خۆشەویستی دروستە بێ بەڵام وەختێ خۆشەویستی دروستە بێ کاکە ڕەحیم گیان کە کچەکە ڕقی لێی نەبێ و یا مەیلێکی بۆی هەبێت ئەم مسبقەن ئەزانێ ئەڵێ ڕقم لێی نییە بەڵام بە هیچ شێوەیەڵێ نادۆم چەند جاری تریش دانیشتین ئێمە بۆ ئێمە ئەخیر جارە دانیشتوین کە خەڵکی سادە بکات و ئەبێت تۆ جارەکەی تر گەشتە قەناعەتێکەوە کە خاصەن وتم ئادەم نەخۆشی بۆ ماوەی شتی وای تیابێ من بە زۆر نایەم کە بۆ منە نەوەکانم بیرکۆڵ بن بۆ نەوەکان خاوەن پێداویستی تایبەت بن هەندی حاڵەت هەیە دەسەڵاتی نیە نازانی بەڵام ئەمە ئەزانیەوە کاکە تەقریری طبی هەیە پزیشکەکان پێیان وتون.